سەبوریم تا کێش کردن وەنێش پڕئێش ژار مارد دەرد سەراپای عەزام لە تار کرد وەنووکی نەشتەر پۆڵایی فیراق پڕجەزام کردن دەروونی مشتاق جەمین قەمەرێ سیمین سیمبەرێ مووی کەمەرێ شیرین دڵبەرێ مشکینە خاڵێ یوسف جەماڵێ محبوب جەلالێ لێل ئاسا حاڵێ سەر و باڵایێ حۆری نمایێ خورشید جەلایێ غیلمان ئاسایێ دیدە غەزالێ نازک خەیاڵێ دوڕدانە لالێ ساحب کەماڵێ قمری سەڵایێ بوڵبوڵ نەوایێ لالە لیوایێ ئاهو نیگایێ کەبک خەرامێ شابازی ڕامێ تەزەروی نامێ هوما مەقامێ داودی دەنگێ گوڵاڵە ڕەنگێ شەدەقە شەنگێ قماش فەرەنگێ وەنەوشە بۆیێ گوڵقونچە جۆیێ بەهانە جۆیێ کەعبە ساکۆیێ سولەیمان جاهێ جامجەم نیگاهێ سکەندەر شاهێ دارا دەرگاهێ ڕەعنا سادەیێ نیگابادەیێ سەحبا نەشئەیێ پەریزادەیێ شۆخ و شەنگ تەرزێ قەد قامەت بەرزێ سنەوبەر لەرزێ ئیتاعەت فەرزێ هیجران دۆزەخێ ویساڵ بەهەشتێ نازک گوڵڕوخێ کەعبە کەنشتێ عیشۆ نازدارێ یەکتا نیگارێ حیلە و فەنکارێ گەرم بازاڕێ خونچە دەهانێ تووتی زبانێ صاحب زەمانێ شەکر ئەفشانێ ڕەقیب دەمسازێ غەریب نەوازێ نازەنین گازێ عەشق گوزازێ ئەبرۆ کەمانێ پەیکان موژانێ سەوڵ خەرامانێ مەولان نیشانێ یەک تیری نیگای بێمەیلیش دالێم یەک زاری سوجەی هیجران وەردەن پێم ئەو کردن تەمام سەر پاپام چڵچڵ ئێت فەتار فەتار کردن جەرگ و دڵ خسووس شەرارەی خورشید دووری مارانگاز کردن زەخمە مەهجووری مەرلا بەرۆ ژار وە داروی ویساڵ یاوە مەرهەم سێڵ زام کەرۆ پاماڵ وەرنا ئارەزووی ژیان مەحاڵن خەیاڵی حەیات فکرێ بەتاڵە هەرچەنی جرانت یەند زۆر ئاوەردەن عەزراییل جەڕەنج سەر ئازاد کردن بەڵام دەردێوتەر جاگرتەن لە دڵ نەک چونیفتەر دەرد دڵ پێش مدۆ چڵ داخۆم جەتەخنخوای دووی سفتەکەی وێت چێش بۆوە سەیوان شەو تا ڕۆپەرێت جیاتی موژەی سفتەی باڵاکەت چێش بۆوە جاڕووی گەردە پاڵاکەت پاچوون مەنیای دیدەم نەدیدەم ئازار بی پەرێش موژەی نمدیدەم دەگ عومرم چون وەسڵ باڵات تەمام بۆ چێو بێ ئازار بۆ بشەو پێش کام بۆ ڕوویە چون سەرچەم نازش مەوج مەورد جەسای دیای چەم دڵ مەگرتش هەیڕۆ ساییسە چەنیمە و یارۆ چێش بۆ گەرنەدوو نیگاش بدارۆ ئاخمەیلی تازەن پاسەکردن پێت وەرنە کزەی دڵ سانەش نەفتە بێت منت شی جەوی خاست کردیدەم بەوێت خاتر شاد خاست کردیدەم زاهەر سۆزەی جۆش ئاهی سەردی من هەر کوورەی پڕتاو گەرمە دەردی من هەر وەفای دەمدەم ئاشنایی ئەو هەر ئەو عەهد و شەرت ڕووبەڕایی ئەو های ڕەحمەت ئەو قەبر سەودایی کامەڵ سەرمەشق مەینەت بێساران مەنزڵ یا نەوێرانی هەروە من ئامان مەتاو گرتەی کەسێری دام
هیچ کەس نەواچۆ وە فەرهاد ڕەندەن، نەقشی شیرینش نەڕووی سەنگ کەندەن. دەک ڕێزان دەست بە وەرجە گیان سەندەن، چێ ئەڵماز نەڕووی دیدەی وێرشەندەن. حاڵ بەدحاڵ بەدەن حاڵی و هەواڵە، یانێ های چوو سەنگ قولەی قەزاڵە. موارۆواران خەمان پێشەدا، هاڵای سەدای دەنگ تۆ هاتێشەدا. هیجرانت جەتەرح بادی وەی شومی، یەکایەک ئەوراق جەسەی معدومی. کردوە فەرشڕای گوزەرگەی یاران، بەرد پەی پای هەردان سەرا و کۆسەر. هەرچی دیدوە چەم شیوە سەفەردا، هەرچی موینی ها نەگوزەردا. کەس حاڵی نەبی وە هیچ نەفاما، ئەو پەی چێش وێ ئێ پەی چێش ئاما. Mm-hmm.